ئەڵێ سەر مێزەکەی تۆ هەمووی تەندروستیە. وەڵا سەر مێزەکەی من هەمووی تەندروستیە. ئۆی زیوە. لەگەڵ میوە بینیان چۆنە هاوڕێکان؟ عەیبیان نییە ماشەڵڵا، هەموویان زۆر ناتە ناو میوەکان. بازاڕتان باشە هەمووتان؟ ئەرێ وەڵا بازاڕمان باشە الحمدلله. حەزەکەی بفرۆشیان؟ وەڵا نەوەڵا هەنی. قورسە. ئا بۆ قورسە، وەڵا قورسیش نییە، بەس ئیتر حەزم ئالەم شوێنانەیە ئاوا یا بەرداری بکەم. چی؟ ئەوەی کێ ویستی هێماگە؟ ها؟ چەند پێیە؟ ئێ دەبێن تەواو بە 250. ئا خۆشی بە 250 نەیزانی ئاخر. ها. لە کەیەکەوە خەریکی نەم شتانە حازرەکان؟ لە دایکم ئەم بەیانیە من هاتم بووم، منی ناردبوو مەکتەب، یەکسەر خۆی دەستی پێ کرد و ئیتر ئەمانیش ئەم جەماعەتەش نازانم کەی دروستیان کردووە. حەزەکەن بەردەوام ئەوە ئەم چالاکیانە بکرێ؟ هیوایەتمان ئەم چالاکیانە، خوا خوامان چالاکێکمان بوو بکەین. ئەوە بۆ بێتاقەتن لە دەرس؟ ئەرێ وەڵا. داواکەن لە مامۆستاکان تا زوو زوو چالاکی. ئینشەڵڵا بەشکم بەمان بکەن. ئەڵێن ئەم میوانەتان چۆن چاک کردووە لە ماڵەوە، کێ یارمەتی یاوە؟ لەشیان ساغ بێ، دایکم ئەوان کردیانە. بەزەی فرۆشن. بەڵێ بەڵێ، لەشیان ساغ بێ، ئیتر لە خەویان لە خۆیان زراندووە و لەبەر ئێمە. چۆنی؟ باشم. ئەحواڵە؟ وەڵا باشم. ئەوە لە کاتی چێشتێکردنان بینی هەر خەریکی دەم جوڵاندنی. هەروە حەز لە خواردنە؟ زۆر حەزم لێتی. زۆر حەز لێ. زۆر. تەکنۆشی گیانە. سپاس دەکەم. چی دروست کردووە؟ من ئەمڕۆ بریانی قاویم دروست کردووە لەگەڵ زەڵاتە. خۆ دروست کردووە یارمەتیان یاوی؟ یارمەتیان یاوم. باشە. خۆت یارمەتی دایکت دا کە کاتێ بووی دروست کرد؟ بەڵێ، بەتایبەت زەڵاتەکە هەر من زۆر یارمەتیم یا. ئەوەی کە هاتووە لێتە کڕێ خۆش ئەڵێ خۆشە؟ بەڵێ، گشتیان سپاسم ئەکەن، ئەمە زۆر خۆشە، بەتایبەت مامۆستاکان. خۆشی دەمی بۆ جوڵێنی دەمە تەقێنیەوەی تر حەزیان لێیە. باشە، چالاکیەکە چۆن دروست کردتان؟ مامۆستاکان چیان پێوتن؟ سەرەتا مامۆستاکان هاتن پێیان وتی کە بابەتی فیسوق ئەماسانیش کە پاریش کردمان، ئێ زۆر دڵخۆش بوو، ئیتر ئێمە هەر چاوەڕێی ئەم ڕۆژەمانە کرد بۆی بێت. حەزتان لەم ڕۆژە؟ زۆر حەزمان لێ بوو. باشە، چەند شتە فرۆشتووە؟ تقریبا بایی 20,000. بایی 20,000. بەڵێ. تەسەورەکەی ئەمڕۆ هەمووی فرۆشی؟ بەڵێ. تەسەورەکەم. هەمووی برسیەتی؟ هەمووی برسیەتی، ئەرێ وەڵا. هێشتا پۆری نۆکانیش نەهاتوون بە تەواوەتی. چاوەڕێوانیش بێ. ئا چاوەڕێیان نەکەم. باشە، حەزەکەی ئاوا شت بفرۆشی، فرۆشیار بی؟ ئەرێ وەڵا زۆر حەزم. لە دەرەوە لە قوتابخانە نا؟ نا لە دەرەوە نا، بەڵام لە قوتابخانە حەزەکەم. حەزەکەی. بەڵێ. هاوپۆلەکان هاتوون چیان پێوتوی؟ هاوپۆلەکانم هاتن وتیان زەدابایی 1000 بریانیمان بەرێ، وتیان زۆر زۆر خۆشە. باشە، پێت ناڵێن کەمە زۆرمان بۆ تێکەکەمە؟ نا نا، دایکم هینی بەشی ئەوە هینی پێیاوم تێکە، تێکی پێم تێکە. بە قیاس؟ بەڵێ قیاس. باشە، داوات لێ ناکەن زیاتریان بۆ تێکەی لە بینی برادەرایەتیا مەعامەلە و شت ناکەن؟ وەڵا با لە بەینی هاوڕێکانمان خالدیشیان ئەگرم، خۆ ئەگەر لەگەڵ زەڵاتەکە بێ بایی 1500، بەڵام من بە 1000 بۆوان یەدانم. چیت پێڵێن لە کاتی فرۆشتن و کڕینیان؟ ئەرە سەدا خاترمان بگرە. ئەی تۆ ئەگری خاتر؟ ئا خاتریان ئەگرم، بایی 1000 بۆیان دانم. دەشت ساغ.